ئامێدی شارۆچکەیەکی دێرین و کەفنارە و لە سەرچیایەکی بەرز دروست کراوە. ئامێدی شارۆچکەیەکە سەر بە پارێزگای دهۆک کەوتۆتە سەر تاشەبەردێکی زۆر گەورەی سەرشاخێک. مێژووی ئامێدی دەگەڕێتەوە بۆ 3000 ساڵ پێش زاین. ئامێدی 70 کیلۆمەتر لە دهۆکەوە دوورە، 1185 متر بەرزە لە ئاستی دەریاوە. درێژی شارەکە 1 کیلۆمەترە و پانیشی 500 متررە. بۆژێر ئامێدی بۆژێرەکی کاونە، ینی دروست ئەف بۆژێرە هاتیە دروستکردن بەری دروستکردن و میرگەهێ. میرگەها بەهتینۆ نەمشێن بێژین سەدێ 12 یهاتیە دۆمەزڕۆندن، یەکە مێژی میر خەلیل بیە. بەس ئەف مێژووی بۆژێری کاونترە شوێ مێژووی میرگەهێ. چونکون ئەوی بۆژێری ژیان لێ هەبووە بەری نزیکی دووری 3000 ساڵە بەری نەها. ئەمشێن بێژین 1001 پێی زۆینێ یەکەم جۆر نۆڤێڤی بۆژێری تێکەستێت ئۆشوری دەهاتیە تومۆرکردن و سەردەمێ مەلیکی ئۆشوری توی دەمیدۆ شەمشی عەدەدێ پێنجێ بوو نۆڤەمبەرە ساڵە 823 حەتا 810 پێی زۆینێ وی دەمیدۆت گوتە ئامێدیێ ئۆمۆتێ و ئەف تێکەستە ژنوکەیێ بەردەستە لە مۆزەخانە بریتانیا. وی شێوەزێ ئۆمۆتێ هەر یە بەردەوام بوو حەتا ساڵێ 600 پێش زۆینێ، ینی بەری 2600 ساڵە بەری نەها. و پشت ئەمژێ بێژین حەتا سەردەمێ بۆبلیە نی پشتنگی پشتی دەولەتۆ میدی 1938 لە ئیرانێ هەمەدان بوو، یەختی پۆختە پایتەختێوان بوو. هاتینە ئەف پۆشمۆی دەولەتۆ میدی هاتینە ئامێدیە و ئامێدیەکی یە پایتەختە خۆ وی دەمیدۆت گوتێ ئۆبۆهیۆ میدی. ئامێدی ناوەوێ لە ئامات هاتیە لە تەکستێن ئاشووریدا سەردەمێ شەمشی عەدەدێ پێنجێ 828 پێش زاینێ. ئەف شارە هەر سروشتی خودا سەربەرێکی مەزن هاتیە دروستکردن. لەورا بە بلەنداهیا 1400 مێتران سەر ئاستی دەریایی و بە بلەنداهیا 400 مێتران سەر ئاستی خۆیە بەری. لەورا وەکو بلێن پەناگەهێک بیە ئەلکەبندا خەلکی هەوڵدا ڤیجیهی ئەبکار بینێتن بۆ حەوەندە نەخۆن. مێژوو شوێنەکان لەسەر ناوەکانە، ناوەکان لە کێوە هاتووە؟ مەسەن ناوی ئامەت هاتووە، ئارمەت هاتووە، ئارمێت هاتووە، ئارماتە هاتووە. ئەم ناوانە هەر هەمویان لە سەردەمی میدیەکان بووە کە سێبەشی هەزاری یەکەم حکومڕانی تێدا کراوە. کەواتە دەوڵەتی مات بە خاوەنی شوێنەکە هەژمار دەکرێت کە حکومداری تێدا کردووە و نەتەوە و هۆز و ڕەچەڵەکی نشیمەنی ئەو ناوچەیە کوردەکان بوون. ئامێدی خاوەنی چەندین شوێنەواری مێژوویە کە لە گرنگترین شوێنەوارەکانی سەرقەڵای ئامێدی وەک دەرگای کۆنی ئامێدی، مناری گەورە و قوببە، دەروازەی زەردەشتی و چەند شوێنێکی دیکە. لە سنوورێ دەبەر ئامێدیە گەلەک جهێن شوێنواری هەنە. لێت ناف سنتەرێ قەزا ئامێدیەدا نزیکی 8 جهێن شوێنواری هەنە. کول ساڵ 1952دا لە ئەتلەس المواقع عێراقی هاتینە تومارکردن و هاتینە بەڵافکردن. ئەو جهێن گرنگ ڤێرەدا دەبەرە ئامێدیە وەکو هەردوو دەرگێن وێ دەرگێهێ ڕۆژهەڵات کوت بژنێ دەرگێهێ زێبار بە مخابنی ڤەنووکە نەمایە، و هەروەسا دەرگێهێ ڕۆژ ئاوا کوت بژنێ دەرگێهێ بەهەدینان یان کوت دەرگێهێ مۆسڵ یان سنجار بەروێ چەندی وەت بژنێ کوت کەویتە بەرێڤان باژێڕان. ئەگەر تۆ بێ سەحکاوی دەرگەی ئەف دەرگای هاتیە ئۆڤۆکردن بوو مەرەمێت
برگریه مرمه عسکری و سر کوی درگهی پشموت سر نقشه برام هنه اون منحوتات حجری میت هین اف منحوتات زبرن بو بری زوینه صده دوی بیت هزار ایکی زوینی هزار ایکی زوینی و صده دوی پیش زوینه سردم فرسی اف پیکاری تو تینه چکن اف دیار دوم پیکارا ولات میزوپوتامیا و باربالوف بو خاصتا در بند داد در بوجر دو اف پیکاری تو نچکن قصد وقت بوجر کد بر هرشه که سرکتم سر دجمن دو اینو بو اف پیکاری تو تن دجمن دست سروی بوجر دو اف جورا پیکاری تو نچکن و زور جوراجی مثلا رنگ راوند کردن بو و کو همو تعجبه بو اف دیار ده جهبول سردمت کبن سردم سومریا بگرو اوشوریو اکادیو حتا تتخوره امیدی میجوی چی زور دیرینی هیا که میجوی دروز بونکی دگر ریتوا با 3000 سال پیش زاین لقناغز جاوزکانی میجو لجرد سلاتی آشوری و ساسانی و اشکان یکانو چند شهرستانی تیچی دی که بوا و ناوندی میرنشینی بعدینان بوا اما ل 735 پیش زاین تا 725 پیش زاین زور ترین کارت لسر مایش کردنی کمالک هما و نقش و زخرفه کرا کلناو دین باو بو. اگر سیری او بکن مطرح یکان و یا خود زردشت یکان همان شد ده بیندرد تنانت با دور نکوینو استال الان برایز یکان همان بیروکه بردوامه خور هیا، مار هیا، او حبیبات لولوه هیا اما نه هموی مور چی کرده کرد ام ایشه هن کردوا نسردم اشکان یکان ایشه هن لسردمی اشکانیکانی شه همان شد دبیندرد او کاتی تو او زخرفه دبیتا ناوزند و ناونیشانی نتویک که او نتویا لرگه این نوا بلایان کرده تو استاش همان شد دبیندرد اگر سری سر درگاه که بکه خور دبیه خور به معنی پرستنی خور دید اما لکنتری شب و اما نبی او پرستنی خور بکه اینا سرچاوی دوزروی مطرعیکان یا خود اشکانیکان یا خود زردشت یکان بلکه لسردمی آشوری شه لسردمی بابلی شه لسردمی سومر یکانی شه کوات اوانه هر همیان ریزبنده چی آینیه لکون دا آمدی سی درگای هاتو چویه بوا که درگای روژاوا وکشوینوار ماوته وو دیمنی چی جوانی بقلاکه بخشی وا شواز درست کرنا درگه آمدی دیبینین به شواز که کوانی هاتیه درست کرن السر دو دنگید بری دانایا هاتیه دانان اف شوازه بسروشت خواسا چی بیک تیتا چی کرن که چیتن تحمل باره که زورتر سر خوب بکت و هر واسا زیده تر تمانی خل خوبه بگریتن چونکه بر اتکوی تسر بری و حتی او شوازه کوانی تیتا درست کرن گلک بناسازیه که یک جار جوان وی درگهی هاتی بکارینان او که شوازه بجنه طلعات و دخلات الهمی پرزگهین کبنت ولات میزوپوتامیا تا کارینان بو پتر خوراگرتنا و وی درگهی و همان دم داجی جانی اکادی که جیب دتا وی درگهی اگر تو به صحقه یا سرسینگ درگهی نوبرست دو بدا همه خودمان در روژه دادا هیا توی دمی داد گوته او تو کبن داد ولات میزوپوتامیا کبن ظواهر طبیعی تود نبس پرستن ایشون مثلا اوه بیا اف روش بیا روشی جی کاری گریه که خور های بویا گلک و گرن که بیر سر بشری و روکی و حیوانی به لو ما توی دمی دا گرنگی دا چوه روشی و چوه روشی تا دا هاتی نخشوندن ام درگاه شوینواری چی کن و دیرینه لسردمی میرگی بعدینن دروز کراوه للاکانی ام درگای هندیک پیوی نناس راو هیا که بخطی کوفی نوس راون هر وها لخوار وی درگاک دو پیکری مروف لسر برد دروس کراون بپیش وی نوار ناسکان ام پیکرانه دگرین و بو سردمی اشکان یکن لی اگر بیتو ام صح که لعین هنری چه سر وی درگای هاتی درست کرن دبینین که وین دو شرکه را هاتی درست کرن چپ اولا اتناوان دوانداجی وین روژه هاتی درست کرن البن وان هر دو شرکه را دبینین دو مارد خوتک آلان دید تی نخاره حتی دگه نبینه درگهی اف پیکرید که هاتی ندرست کرن سردم فرثی هاتی درست کرن شواز وان و اف جلوبرگ وان و
اف پرچال سرسریوان با وصابو ما دیار کرد که بو سردم فرثیه بود تقریبا 148 پیش زاینی شم بجمت او وینا روانه گریدانک هبی دناف براوان پی کرد که هاتینه درست کرن الرخه راست کم رفته تجدر ول درگه آمیدیه همان سردم بن کشک که معنی پیدا تو کشک کتانی ل توماری شنواری عراقی ل حفده دی 1935 تومار کرده کاملا مقبره لیا او مقبرانه همی با سردمی او کاتی زنگی کان دگره تو که ایماد دین زنگی حکم داری کرد ولی مسلا و هاتوا لو شنا کاملا کسایتیان شیخ و کسی مفتی و ناوداری خویان لو شنا بجیش تو یعن بگوری میرکانیش ناس راوا چون جه هند یک میر لو گمزانه کل ناو قضای امیدی هیا سیادی چی استاش ما و خوشبختانه و که خوی ما و تو شنا وارکا کاملا توی جنوی زنشتیشی لستک راوا مناری مزگوتی گوری آمیدی که دریجی که 30 متر و پانی بنکه که 3 متر و دریجی درگاه که 1 متر و نیوه لناو منارکه دا 103 پیجه هی که دگن سری منارکه یعنی اگه تو بایی تماشای بکنی چندین جهن شنوری سنتر باجر آمیدی هیا یک شما مثلا ده بیجین منور اومدیت کاون دو نجه مزگفت اومدیو کاون او مازن کاون دو کو پرزگاه کو زر میترایی بیا چون کو او همو نشانت و مزگفت وای همی زبرم بو سردم میترایی شما نج وقت تو چت نو مزگفت دو همی درش کن او درش وقت دو خود کوی اوش یک شمایت پرزگاه میترایی او استیراتیو دیوارت همی بری کسلوتینا چکن فرهیوانو 2 مترن دنگت به دو نیون و همی عقدن، اوه همی زبرن و یا طاریه جی، اوه همی نشانت پرزگاهت میترایی نه و هر واسا امشین بجین اف عقوده توی همی زبرن بو سردم میترایی مینا هر وسا مینا مزگفتا مزنی آمیدیه که بخدان خو منارکا یک جار شنواری و بشوازه که هنری جان هاتیه درست کرن و هر وسا قبا سلطانیان اتکبنا سنتر قضا و گلک جهندی شنواری هند ناف سنتر قضا آمیدیه داوکو پرزگه زرادشتیان و هر وسا نزدیک درگه روش آوا سه پیکر هاتینه نکراندن کد زفر نوابو سردمین فرثیا و ساسانیا مرم لدرس کرنه وای پیکران دو مرم بون یان سرکفتن بون لوی سردمی سر دجمنان یان جیبو پاراستن و حمایت کرنا شار آمیدیم دولتی میدیا سرتای دروزبونی ناوچکه لدوای او دروزبونه کوملک نتوی تر دین هر کوردن حکمراین دکن لسر چن ناو ناس ناو شناس چیتر وکوی که زردشتکان دبینین کوملک اتشگاش دبینین معبد دبینین او معبدانه کلو شنه دهبون لسنوری امیدی تا دغات دوهک اگر سری نیوان امیدی و دوهک بکین سری نیوان امیدی و اکریب کین کوملک اتشگاه منه یا خود او شنانه منه که اگر پرستی ته دا کراوا لآکری با واقعی ماو یعنی پاش ماو شنواری کی ماو لدوها کمتر دبین ره تنها لتارستون دبین ره کوانتا او سلسله قصه که اما بعض لتو ماری میجیو ناو چیه دکین او انا همون رون کردنوی لوی که خاونی
قزای آمیدی کوردەکان بوون لە میدەکانەوە دەست پێ دەکات لە زەردەشتیەکانەوە ناسنامەی چ ڕەسەن وەردەگرێت. خۆی هەر لە کەڤندا گەمساکێنێ دەبینین دەرکەفتنە وێنێ ڕۆژێ یەکوت بژنێ ئیلاه شەمس خوداوەند ڕۆژ کەڤندا هەبیە هەر سەردەمی ئاشوری و بەرینگی و هەتاکو ئەف کەلتورە یان ئەف قودسیەتاڤان ئەوان یا بەردەوام بیە. و روناهی یان کو روناکی اوا سردم زرادشتی او جی افتشت هر هبی یعنی وک او پیروز بیا لی اگر به تو هم صح کینه ی دیگه اوا کو اف بولنده بجنه باز یان کو اوت اوت کو نو کل سر درگه آمدی هاتیه نکراندن و وک هاتیه چ دروس کرن بجنه بولنده سیمرخ اف بولنده خو طبيعه في بولندا اوكو خورنه د نفسنګي خدا خزندکتو الاینده د تزور کې خو یعنی حتی بجن کو اف او اگر به تو گیته قناغه کی خورنه مینه تل سنگي خو شخص کته خورنه خود د تزور کې خو در کفتن ماران سر درگه آمدی و رامان دتن کو مار ترسه بلاوت کتن سر خلقی که داکو مزناتی ها وی درگه دیار کرد لو را اوه وکو السردمه که وکو سنبولک یه سنبول میرگه ها به دینان ها تا کارینان السر وان هر دومارا اف بالنده ها تا درست کرن که شیطن الاسمان ها همی خلقی خوب ببینید به جوانی و شیط کنترول ها بابت همی لانه بکت و همان دم جداب شیطن چاب خوب کتا ملت خو و در کفتن وان هر دومارا به رامانه دیدتن که ترسو دلاره وکیه بدت اتناف وی اوی دا حتا کو زیرکاتی و یا قوات هاوی پاشایی بوم دیار بکتن کو حکم الوی دوری کریم کتابخانه قوبهان یچکل لشوینوار دیری نکن لقزای امیدی نزیکه یک کیلومتر لباکوری رجای شاری آمدی و دورو لسر رو بارکال کوتوار. ام کتابخانه میجوکی دگرته و با سالانی 1534 با 1576 زاینی. وک ناوندشی آینی و فرکاری بکر هاتوا با فربونی زانستکانی آین، فلسفه و بابت کاملات یکن. خوی اگر ام به تو صحکه نخوندنگه ها قبهان تیت اجمارتن اکل خوندنگه هن گلک الگرنگ یت نافدار و جهن شنوار یت بالکش السنور دور آمیدیه خوندنگه ها قبهان گلک بوچونت جواز هن السر درست کرنا و خوندنگه ها لی بوچونت هر نزیک بوه خوندنگه ها اوکو بو چرخ سیزده یه زاین زوریتن هندکیش بجن بشکل وی قطابخانه چرخ 14 هات یا درست کردن و السردم میرگه این بهدینان اف خواندنگه ها گلک بای خکا یک جار مزن په هات یا دانن خواندنگه ها قبهان اشین بجمتا الوی سردمی کو گلک ها گرنگ بیل برچه چونکی چندین جورین زانستان الوی خواندنگه هات یا خواندن وکو زانستین هزری یعنیت عقلی و هر وسا زانستین زانستین که اوید طب و فلک طب و افتشی توسا الوی خاندن گه هاتی نخاندن زربه زوری او جه شنوری یت باجر امیدی همی بره بازی و کسلی تاتی نچه کرن و بره عادی جه پاتی اپکار اینان و کسل جی اکشوان مادایا معنی که گلک هیت تینه گهید گفن دا کوره تاد نچه کرن هیت تینه بون بر تاتا سوتر بما که درشت نعنی احتمالا 48 ساعت حتی 50 ساعت ها پریکو آگری اف برا سورت کرو سپید بود بو کسل وکو آریلت ها تو اف ماده کرسته هنه اوین بینیم کسل تاتا بکارینان وکو بو پیک و گردان ها او باهی Thank you.
ئێستا ئێمە دەتوانین ئامێدی وەکو شوناسێک و شوێنەوارێکی کوردی بە هەموو دنیای بناسێنین لە نێوەخۆ لە دەرەوەش و لەسەر ئاستی عراقش. بۆ نمونە ئێستا کە ئێمە دەرگاکەمان هەیە، دەرگاکە ڕەمزێکە، کاتێک تو باسی ئامێدی دەکەی لەسەر لۆگۆی هەموو دامەزراوەکان باسی ئامێدی بکەیت، دەرگای ئامێدی، دەرگای بادینانە، ئەمە پێ دەوتێت دەرگای بادینان، ئەم دەرگایە نمایش دەکرێت. کاتێک دەچێتە ناو ناوەخنی ئامێدی، من لەسەر ئاستی قەزایەکە باز دەکەم. ئەو قەزایە لە زاری 1864 بۆتە قەزا مۆرچی وەرگرتووە لەلایەن دەسەڵاتی عوسمانیەوە کە ئەو کاتە سەر بە لیوای مۆسڵ بوون. ئەمە مزگەوتەکە، مزگەوتێک لە ناو ئامێدی هەیە، ئەو مزگەوتە بە هەمان شێوە ئەگەر هاتوو ئیسلام مامەڵەی بیناسازیی ئیسلامی لەگەر بکەین، یاخود مامەڵەی بیناسازیی پێشی ئیسلامی لەگەر بکەین. پێشی ئیسلام و شوێنە ئەتەشگا بووە، پەرستگایەک بووە، شوێنی زەردەشتیەکان بووە، عیبادەتی هەرۆمەزدای لێکراوە. ئەگەر بێت و ئەمە وەرگین، ئەمە لە هەردوو حالەت دەتوانین کە وەکوو نەتەوە عرقێکی نەتەوەی مامەڵەی لەگەر بکەین، دەتوانین وەکو شوناسێکی کوردی نمایشی بکەین و بە خەڵکی بناسێنین. جوگرافیای شاری ئامێدی بە جۆرێک هەڵکەوتووە کە چیتر ناتوانرێ فراوان بکرێت، بە یەکێک لە 30 شارە جوانەکانی جیهاندا دەنرێت و لە ڕیزبەندی 24مدایە. جوانی و دڵڕفێنی سروشت و شوێنە گەشتیاریەکانی دەڤەرەکە کە بوونەتە هۆی ڕاکێشانی هەزاران گەشتیار بۆ ناوچەکە دەکرێت لە داهاتوودا کاری بۆ بکرێ و ببێتە ناوەندێکی گرنگی شوێنەواری گەشتیاری. هەوڵ بدرێت ناوی بچێتە لیستی شوێنەوارە کەلتوریەکانی جیهان.